بۆی ئێمە موسڵمان ئەبێ زۆر ئاگامان لێ حتا لەناو ئەم کۆمەڵگەی کوردەواریەدا ئەم میلەتی کووردا گوناه بە پەنهان بکرێ و بە نهێنی و دزی بکرێ هێشتا لە خەیرە کە گوناه ئاشکرا بوو ئیتر موسیبەتەکان و بەڵاکانی ڕەب العالەمین بەسەرمانەدا ئەبات بۆیە گەنجە بەڕێزەکان ئەبێ زۆر ئاگاتان لەو گوناهانە بێ کە دەورەیان دامین لە ئەمڕۆیە مۆبایلەکەت پڕ لە گوناه تەلەفۆنەکەت پڕ لە گوناه شاشەکان هەمویان پڕ لە گوناه سەهل بوو هاتە ناو ماڵەکان بە ئاسانی لە هەموو کاتێکا گوناهەکانت دەستگیر ئەبێ توی ئیماندار خۆت بپارێزە لە گوناه جەنگکە لەگەڵ نەفسی خۆتە لە بینی خۆت و خۆیە ئەو ستر و ئەو نهێنەی کە هەتە بیپارێزە فەسحی مەکە خۆشەویستمان ئەفەرمێ هەندێک لە مجاهرە ئەوەیە خوا عەبدێک ئەشارێتەوە خۆی بە زمانی خۆی فەسحەکە یە لەناو ڕەفیقەکانی ئەڵێ ئەوەم کرد نەکەی ئەی عەبد مهما كان گوناهەکەت گەورە بێ سەدیکە و بیشارەرەوە لەعەل ڕەب العالەمین ڕەحمەتی خۆی بەسەرتا ئەبارێن و هەر کەسێکت بینی هەر موسڵمانێکت بینی لە شوێنێکی ئەم سەرزەویە گوناهێکی کرد چاوی لێ پۆشە سەترێکە تاخوا سەترێکە بیشارەوە ئەی عەبد هوشیار بە ئاگادار بە لەعەل ڕۆژێک کە گوناهێک بەرزەکەیتەوە ڕەب العالەمین بە ڕەحمەتی خۆی سترت ئەکات و لێرە ئەتشارێتەوە لەو دنیاش لێتە بووی بەخوا ئینسان زۆر شەرمەندە ئەبێ لە بەردەم ڕەب العالەمینە خۆی کۆڵە گوناه بە کۆڵیەوە بێ و زمانی ڕەش و چاوی ڕەش و دڵی ڕەژوو بێ لە گوناهە کەچی دڵی خۆشکا بە گوناهی براکەی کاتێک کە براکەی ئەبینە گوناهێکی کرد